چینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان کە باسی زمانی جەستە ئەکەین لە نێوان ژن و پیاواندا کە ئەمەش بۆ خۆی بابەتێکی زۆر گرنگە و ڕۆژانەش ئەمە زۆر جار لە ڕێگەی زمانی جەستەوە و ئاماژەکانەوە و لە ڕێگەی ئەمەوە توانین کۆمەڵێک لەو بابەتانەی کە هەڵسوکەوتی پێ ئەکرێ یاخو بەر لەوەی کە تۆ گفتوگۆ بکەی بەر لەوەی دەربڕینت هەبێ بە بە وشە لە ڕێگەی زمانی جەستەوە هەست بەو شتانە ئەکەی کە بەرامبەرت ئەکرێ بە بێ جیاوازی لە نێوان ژن و پیاواندا. ئایا لە لای خۆمان تا چەند کار لەسەر ئەم بابەتە کراوە و زمانی جەستە تا چەند کاریگەری هەیە لەسەر ڕەفتاری ڕۆژانەمان و زمانی جەستە تا چەند وا ئەکات کێشە بۆ کۆمەڵگا، بۆ خێزان، بۆ کەسەکانی چواردەورمان دروست بکات؟ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هاوکار ڕەفیق کە بەڕێزیان وەکو. شارەزای لە زمانی جەستە پێم وابێت شارەزای لە زمانی جەستە لێرەیا نەمان نووسی بوو زۆر زۆر بەخێر بێی کاک بەخێر بێی سەرچاوان. زۆر سوپاس با سەرەتا بزانین زمانی جەستە چییە ئەگەر پێناسەیەکی بۆ بکەیت؟ زمانی جەستە جوڵە و ئاکتەکانی جەستەی ئێمەیە کە پەیوەندیدارە لەگەڵ مێشکمانە لە مێشکی ئێمە چی دەگوزەرێ لەسەر جەستەشمان دەردەکەوێ واتە حاڵەتەکانی مێشکمان، حاڵەتی بیرکردنەوە، هەست و نەستمان لەسەر جەستەمان، لەسەر باری وەستان و دانیشتن و ڕۆیشتن و جوڵەی دەستەکانمان دەرەکەوێ. وەل حاڵەتی face، ڕوخسارمان، کە پێکهاتەیەکی زۆر گرنگە لە زمانی جەستەیە، حاڵەتەکانی ئێمە دەرەکەوێ، بابەتی قەلەقی، بابەتی توڕەیی، دڵخۆشی، لە باشە. برۆکانمانا، لە چاوەکانمانا، واتە ئەندامەکانی جەستەیە کە پەیام دەنێرێ. زۆر باشە. بابەتە سەرەکیەکەی ئەمڕۆمان باس لە جیاوازی بەکارهێنانی زمانی جەستە ئەکەین لە نێوان ژنان و پیاوانە. ڕاستە. پێمان بڵێ بۆ نمونە زمانی جەستە لە نێوان ژنان و پیاوانە چ جیاوازیەکی هەیە؟ هیچ جیاوازیەک هەیە یاخود نا؟ ئەگەر جیاوازیەکان هەیە چۆنن؟ لە ڕاستیا وەکو تاک ئەگەر وەری بگریت وەکو مرۆڤ هەموو مرۆڤێک بەکارهێنەری زمانی جەستەیە وەکوی کە خاوەنی جەستەیە و خاوەنی ئەندامە بەڵام کە قسە دێتە سەر خانم و پیاو جیاوازیەکان لێرە سەر هەڵدەدەن لەبەرئەوەی لە ڕووی جەستەییەوە و لە ڕووی مێشک و هزرییەوە خانمان و پیاوان جیاوازن، ئەم جیاوازییەش کاریگەری لەسەر ڕەفتاریان هەیە. بە تاکید بە جیاواز کەڵکی لێ دەبینن، خانمان بە تواناترن لە خوێندنەوەی زمانی جەستەی بەرامبەرە، هەر بە سروشت خوای گەورە ئەم تایبەتمەندیەی پێداون. لەبەرئەوەی لە مێشکی خانمدا 14 بۆ شانزە خانە یان بەش هەیە بۆ خوێندنەوەی ڕەفتاری ئەوانی تر، بەڵام لە مێشکی پیاودا چوار بۆ شەش خانە هەیە. کەواتە پیاوان دەستی خانمانیان پێ نییە لە تێگەشتندا ئەوانی تردا، بۆیە خانمێک ئەڵێ من بە ڕەفتارکردن تێگەشتم ئەو کەسە چی لە مێشکایە، ڕەنگە لای پیاوێک ئەمە زۆر ورد نەبێتەوە، تەنیا ئەو پیاوانەی کە. کەواتە خانمان لە بەکارهێنانی زمانی جەستە شارەزاتر و زیتەڵتر و زیرەکترن وایە؟ چۆن وەسفی خۆی کات؟ بۆ خۆی وەسفەکەی کرد. لە ڕاستیا زانست وامان پێ ئەڵێ و ئەو بابەتەی کە خوای گەورە نەخشانوێتی لە مێشکی خانمانە ئەو تایبەتمەندیەی پێیان بەخشیوە و ڕۆڵێکی کۆمەڵایەتی بینین کە خانمان زیاتر بەرکەوتنیان لەگەڵ ئەوانی ترا هەیە و زیاتر لەگەڵ پەیوەندیا سەروکاریان هەیە بۆیە بەڵێ لە تێگەشتن لە زمانی جەستەی ئەوانی ترا بەتوانان و لە ڕێکخستنی زمانی جەستەی خۆشیانا بەتوانان. زۆر باشە کەواتە ئەوەی کە گرنگە زۆر جار باسی بکەین ئێمە ڕۆژانە بەردەوام گفتوگۆ ئەکەین بەردەوام قسە ئەکەین بەردەوام لەگەڵ یەکترا ئەدوێین بەڵام زۆر کات لەوانەیە ئەگەر قسەش لەگەڵ یەکتر نەکەین ئاماژەیەک زۆر شت بە کەسەکەی بەرامبەرت بڵێ ئەمە بەپێی ئەزموون ئەبێت لە کەسەکان لە یەکتر تێبگەن یاخود چۆن ئەتوانین ئەم لێتێگەیشتنە هەبێت لە ڕووی زمانی جەستەوە؟ بەڵێ لە ڕاستیا هەر مرۆڤێک توانای تێگەشتنی لە بەرامبەر هەیە بە ڕێژەیەکی باش بۆ نمونە لە 40 بەرەو سەرە ئیتر ئەمە خوای گەورە پێی بەخشیوە بەڵام بەشێکی تری هەیە کە لە ڕێگەی زانست و خوێندنەوە و بەدواداچوونە ئەم توانایی ئەتوانێ زیاد بکا یاخود بەهۆی پیشەکەیەوە دەتوانێ ئەم توانایی زیاد بکا یان ئەزموونەی کە هەیەتی. بە تەئکید هەر مرۆڤێک لەوی تر تێیەگات و ئێمە توانین لە زمانی جەستەی بەرامبەر تێبگەین بە ئاستێکی زۆر باش. ڕەنگە بە قسەکردن نەتوانێ مەبەستەکەی خۆی بڵێ یان نەیەوێ یان کاتی نەبێ بەڵام زمانی جەستەی هەموو کاتێک مەبەستەکان ئەڵێ. ڕەنگە ئێمە بە زمانی قسەکردن قسەیەک بڵێین بۆ ناڕاستیەک ئەڵێین بەڵام زمانی جەستەمان بە درۆمان ئەخاتەوە لە چاوەکانمانا پەیامێکی تر هەیە لە دەستەکانمانا پەیامێکی تر هەیە. باشە کەواتە ئێمە توانین لە ڕێگای زمانی جەستەوە ناخی کەسەکان بخوێنینەوە بۆ نموونە ئێمە کە باس لە ژن و پیاو ئەکەین دوو هاوسەر چۆن بتوانن لە ڕێگای زمانی جەستەوە ناخی یەکتر بخوێننەوە؟ زۆر باشە لە ڕاست. مەرجە بۆی کە تۆ شارەزایەکی زۆر باشت هەبێ یاخود نەخێر چەند جوڵەیەک هەیە کە تۆ ئەتوانی بۆ نمونە بە تەواوەتی لە کەسی بەرامبەرت تێبگەی؟ ئەگەر شارەزایەکی زۆر باشیشت نەبێ پیاوەکە هەر لە خانمەکە تێگا خانمەکەش هەر لە پیاوەکە تێگا ئەمە شتێکە بە جینات بە سروشت بۆی ماوەتەوە بەڵام وەکو وتم خانمەکە بە تواناترە لەم خوێندنەوەیە زۆر جار ئێمە ئەزموونی ئەومان کردووە چووینەتە شوێنێ چووینەتە دوکانێ وتومانە ئەم کەسە ئەم فرۆشیارە هەر بە قسەکانیا دیارە بە ڕەفتاریا دیارە جوڵەیەکی کرد کە من مامەڵەکە لەگەڵیا هەڵەوەشێنمەوە واتە. جوڵەیەکی ئەو لای ئێمە بە بە هەند وەرەگیرێ جا خوراندنی لووت بێ، سەرداخستن بێ یان سوور هەڵگەڕان بێ یان شەرم کردن بێ، بۆیە هەستی ئێمە ئەوەمان پێ دەڵێ. بە تەئکید زۆر زۆر گرنگە خانمان لە یەکتری تێبگەن و پیاوان لە یەکتری تێبگەن لە ڕووی زمانی جەستەوە بە تایبەتی لە پێش هاوسەرگیری زۆر گرنگە لە ڕێی زمانی جەستەوە تێگەی ئەم خانمە ئەم خانمە لە مێشکیدا چی دەگوزەرێ بە زمانی قسەکردن لە وەسفی خۆی نابێتەوە بەڵام لە ناخیا شتێکی ترە. خانمان وەکو وتم دیسانەوە لەمە بەتواناترن خانمێک ڕەنگە بتوانێ لەگەڵ پیاوێکا سەرکەوتوو بێت کە ناڕاستیەکی لەگەڵا بڵێت بەبێ ئەوەی پیاوەکە هەستی پێ بکات چونکە زیاتر پیاوەکان تەرکیز ئەخەنە سەر جوڵەی زۆر گەورە یان جوڵەی زۆر زەق یان پاساوی زۆر گەورە بەڵام خانمێک نا خانم زۆر وردی ئەکاتەوە بە پێچەوانەشەوە گەر بێت و پیاوێک ناڕاستیەک لەگەڵ خانمێکا بڵێ زوو تێدەکەوێت لەبەرئەوەی وردەکاری تێ بۆ بۆ ناکات و خانمەکە لەمە تێدەگات زیاتر خانمان گرنگی بە بە زمانی جەستە دەن و زمانی جەستە بەکارێنن بە تایبەتی لە حاڵەتەکانی ڕوخسارە بۆیە لە ماڵەکە دوور نییە گەر پیاوەکە دەیان جار بڵێ بە خێزانی بڵێ بۆچی دەموچاو دیاویەکە بۆچی بێتاقەتی چونکە سوود لە حاڵەتی ڕوخساریە بینێ پیاو کەمتر سوود لەمە بینێ و خانمان زۆر سوود لە پەیوەندی چاو ئەبینن، eye contact، بە تایبەتی لە کاتی قسەکردنا، بۆیە کە خانمێک قسە بۆ کەسێکی تر بکا جەریئە لە سەیرکردنی چاویا، بەڵام پیاو کەمتر گرینگی بەم بابەتانە ئەدا، کەمتر گرینگی بە زەردەخەنە و ڕووخۆشی ئەدا، لەبەرئەوەی لە ڕووی فیسۆلۆجیەوە، لە ڕووی جەستەییەوە جیاوازترە، لە ڕووی هزریەوە جیاوازترە، پیاو زیاتر چێژ لەوە بینێ تۆزێک ڕەق دەرکەوێ، خانم چێژ لەوە بینێ کە نەرمونیان و ناسکتر باست دەرکەوێ. لەو پەیوەندی چاوە کرد، هەر ڕەنگە زۆر کات خۆمان ڕووبەڕووی ئەوە بووبێتینەوە، ڕەنگە هەندێک کەس هەبێ قسەی نەکردبێ بەڵام کە سەیری چاوێکی تر لە چاویا هەموو شتێکی پێوە دیارە هەموو شتێکی وتبێت کەواتە تۆ توانیت لە ڕێگەی چاوەکانیشەوە پەیامی کاتێ بیگەیەنی. ڕاست دەفەرمووی چاوەکان دوو ئەندامی زۆر کاریگەرن لە گەیاندنی پەیامدا و لە یەک کاتا دەشێ خۆشەویستیان تیا بێ ڕقیان تیا بێ ئیرەییان تیا بێ لەم چاوەیا تۆ تێگەی و لە شێوەی سەیرکردنی چاوەکەیا تۆ لە کەسەکە تێگەی ئایا پێڵوی چاوی ئەکاتەوە کە زۆرجار نیشانەی سەرسوڕمان بوونە یان نیشانەی گرنگی پێدانە یاخود نەخێر پێڵوی چاوی تەسک دەکاتەوە کە نیشانەی توڕەبوون و بێزارییە وە مەسەلەی پەیوەندی چاویش ئەگەر کەسێک متمانەی بە خۆی هەبێ یان قسەکەرێکی باش بێ لە کاتی قسەکردنا سا حەفتای کاتی قسەکردن سەیری چاوی بەرامبەرەکە بەڵام ئەگەر شەرمی هەبێ یان قەلەق بێ یان بیەوێ بابەتێک بشارێتەوە سەیری زەویەکە یان سەیری گۆشەیەکی ژوورەکە ئەکات لەبەرئەوەی توانای نیە یان شەرمەکە یان نایەوێت سەیری چاوی تۆ بکات ڕەنگە چیرۆکێک دروست بکات لەو کاتە بیری لێ بکاتەوە بۆیە لە ڕێی ئەم چاوانەوە تۆ بتوانی بە ڕێژەیەکی باش لە هەستی ئەم کەسە تێبگەی یان لە بیرکردنەوەکانی یان لە کەسایەتیەکەی. باشە کاک هاوکار زۆر جار کە باسی زمانی جەستە ئەکەین هەر جوڵەیەک لەوانەیە ئاماژەیە بۆ بابەتێک بێت بەڵام لە زمانی جەستەوە ئەتوانین چیرۆکێک بخەینە ڕوو لە زمانی جەستەوە توانین پەیامێکی درێژ بخەینە ڕوو چونکە ئەمە لە هونەرا کاری لەسەرە کراوە بۆ نمونە لە ستایلە جیاوازەکانی بۆ نمونە ستانسلافسکی کاری لەسەرەوە کردووە دەقەکانیش کسپی بە حیوار و بە جەستە ئەڵێی خەمە بەر جەستە بەڵام لە ستایلی مایەرهۆڵدا بەس زمانی جەستە ڕۆڵ ئەبینێ لەوەی کە شانۆ ئەو پەیامانەی خۆی بخاتە ڕوو لە ناو کۆمەڵگا و لە واقیعا ئێمە لە ڕووی زمانی جەستەوە ئەتوانین ئەو پەیامانەی هەمانە بیخەینە ڕوو؟ ڕاستە دەستەکانت خۆش بێت بە تەئکید شانۆ بەڕێزت ئەزموونت تیایدا هەیە بە تەئکید لە شانۆدا زمانی جەستە زۆر کاریگەرە سەیری زۆر ئەکتەر بکەین بۆ نموونە سینەمای بێدەنگ کە لە ساڵی 1990 تا ساڵی 1902 بۆ تا 1920 بەردەوام بوو سەیری شارلی چاپلین ئەکەین سەیری مستەر بینی ئێستا ئەکەین شارلی چاپلین بەبێ ئەوەی قسەیەک لە زمانی بێتە دەر هەموو جیهان لێی تێیەکا و لە ڕێگەی زمانی جەستە و پەیامەکانی ئەنێرێ و ئەو ئەکتەرەی کە سەرکەوتووە ئەو ئەکتەرەی کە سەرکەوتووە زۆر بە باشی بەرجەستەی ڕۆڵی زمانی جەستە ئەکا زۆر بە باشی کەڵک لە زمانی جەستە لەم کەناڵەیە بینێ بۆ نموونە لە کاتی تووڕە بوونا چۆن کەڵک لە برۆکانی بینێ برۆکانی وەکوو ژمارەی حەوت دێنێتەوە پاڵ یەکتر دەمی قەپا دەکا ناکرێ تۆ تووڕە بیت بەڵام برۆکانت ئاسایی بێ ئەبێ برۆکانت بکەیتە جووڵە یان ڕوخساریشت لەگەڵ ئەم هەستەتا بجووڵێنی ئەم بۆ مەسەلەی شانۆ کە زۆر گرنگە بۆ بابەتی کۆمەڵایەتی ئایا ئێمە ئەتوانین بە زمانی جەستە پەیامەکەمان بگەیەنین؟ ئەکەوێتە سەر ئەو کەسەی کە ئێمە پەیوەندیمان لەگەڵیا هەیە دەشێت هیچ لەمە تێنەگات وەکو نمونەی سەرەتا باسم کرد خانمێک زۆر بە باشی سوود لەوە بینێ کە بێتاقەت بێ بێدەنگی هەڵبژێرێ لە بەرامبەر ئەوەی گلەیەکی لە هاوسەرەکەی هەیە بێدەنگی ئەو غەمباری ئەو پەیامێکی توندە ئەینێرێ بۆی و دایکێک ئەتوانێ پەیامێک بنێرێ بۆ مناڵەکەی کە نەگبەتیەکی کردووە لە بری ئەوەی بکێشێت لێی بدات بە زمانی جەستە کە گرنگیپێدانی نازارەکییە، پەیامەکەی خۆی ئەگەیەنێ. مامۆستایەک لەگەڵ خوێندکارەکانیا بە هەمان شێواز. بەڕێزت ناتەوێ گرنگی بە کەسێک بەی، لەبری ئەوەی جەستەت ڕووی لەو بێ، ئاراستەی پێکانت ڕووی لەو بێ، پەیوەندی چاوت ڕووی لەو بێ و زەردەخەنەی بۆ بکەی، دۆخەکە پێچەوانە ئەکەیتەوە، پشتی تێیەکەی یان ئاراستەی پێکانت ئەسوڕێنی بە لایەکی ترا، زەردەخەنەکەی هەڵەگریتەوە، پەیوەندی چاو بچڕێنی، ئەمانە هەمووی پەیامن. یان لە کاتی توڕەییا تۆ بە بێ ئەوەی قسەیەکی زبر بەکار بێنی ئەتوانی بە مشتێکی داخراو یان بە تێکنانی برۆکان یان تەسککردنەوەی پێڵوی چاوەکان ئەم پەیامە بنێری. بەڵێ زۆر زۆر کاریگەرە. بەڵام دەتوانین یەک شت بڵێین لە هەرێمی کوردستان دەشێت زۆر گرنگی بە زمانی جەستە نەدرێ. ئەوەی کە گرنگی پێ درێ قسەکانە. بەرامبەر چی وت ئەوە گرنگە نەک چی کرد. لە ڕاستیا ئەوەی دووەمیان گرنگترە و ئەوی دووەمیان ڕاستتریشە. یانی بۆچی ئەبێ خانمێک بکەوێتە ژێر کاریگەری قسەی پیاوێکەوە کە بە قسەکردن بەهەشتی بۆ دروست دەکا، بەڵام لە ناخیا دۆزەخێک خۆی حەشارداوە. ئەگەر بێت و گرنگی بە زمانی جەستەی بدات، ئەو باشتر دەگات بەم حەقیقەتە. زۆر باشە. کەواتە کاک هاوکار بەڕای تۆ تا چەندێک زمانی جەستە و قسەکان تەواوکەری یەکن بۆ ئەوەی کە بە شێوازێکی زۆر باش هەر پەیامێکت هەیە تۆ بە کەسی بەرامبەری بگەیەنیت؟ بەڵێ، لە ڕاستیا زمانی جەستە پەیامی زیاتر ئەگەیەنێت. بەپێی ئەو زانستەی کە هەیە و توێژینەوانەی کە کراوە، زمانی جەستە 55% پەیام ئەنێرێ، وشەکان 7%. ئەگەر کەسێکیش شارەزاییشی نەبێت لە زمانی جەستەیا هەر پەیامەکان زۆرتر ئەگا بەو هەر لە کەسانە. ڕێگەی زمانی جەستە، ئەگەر بەڕێزت بتەوێت لە من تێبگەی، ئەوەی کە بەڕێزت پێویستە تەرکیزی بخەیتە سەر زمانی جەستەی منە، ئەویش بە چەند جار بینینێک نەک پێنج دەقە، بە مامەڵەکردنێک، بە چوونە دەرەوەیەک، تۆ بۆت دەرەکەوێت کە زمانی جەستەی من چۆنە لە چەند حاڵەتێکا. ڕەنگە بکەویتە ژێر کاریگەری قسەکانمەوە لە سەرەتاوە، بەڵام ئەڵێی نەخێر ئەمە ڕەفتاری بە جۆرێکی ترە. بۆیە زمانی جەستە بەڵێ پەیامی هەموو کاتێک پەیامی زیاتر ئەگەیەنێ. باشە ئەگەری نییە کەسەکان زمانی جەستە بە هەڵە بەکار بێنن، بۆ نمونە بۆ تێگەیشتنی من کەسەکە مەبەستی ئەوە نەبووبێ بەڵام زمانی جەستەی بە شێوازێک بەکار هێنابێ کە لێکدانەوەی لە لای کەسانی شارەزای وەکوو بەڕێزتان بەو شێوازە نەبێ کە لە ناخی خۆیا هەبوو؟ بالفعل زۆر کەس هەیە نواندن ئەکا، زۆر کەس هەیە ساختەکاری ئەکا. ئەم بابەتی نواندن و ساختەکارییەش تۆ توانی لێی تێبگەی. دەشێ بۆ نموونە کردنەوەی لەپی دەستەکان لە کاتی قسەکردنا واتای ڕاستگۆییە. زۆر کاندید لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کە حملەی هەڵبژاردن ئەکەن لەپی دەستیان ئەکەنەوە. بۆ نموونە هیلاری کلنتن نموونەیەک بوو کە ئەیوتن باج لەسەر هاوڵاتی ئەمریکی لابەن. لەپی دەستی ئەکردەوە. بەم ئاماژەیە پەیامێک ئەنێرێ کە من ڕاستگۆم لەگەڵتانا. بەڵام هەردوو شانیشی بەرزە بۆ لە کاتی قسەکردنەکەیا. دوو شانەکانی کە جوڵەیەکی خۆنەویستن دەربڕی ئەوە بوون کە تۆ نەخێر ڕاست ناکەی واتا بە ساختە زمانی جەستە بەکارێنی. زۆر کەس هەیە نواندن ئەکا سەیرەکەی زمانی قسەکردن و زمانی جەستەی زۆر زۆر فەرقی هەیە. بۆیە تۆ بەڕێزت لەمە تێیەگەیت کە نواندران بە چەند جارێک بینین. یەکەم جار کە تۆ کەسێک ئەبینی ڕەنگە نەتوانی تەواو لێی تێبگەی. یەکەم بینین زۆر شتت بۆ ڕوون ناکاتەوە. بەس دووەم جار و سێیەم جار کە سروشتە ئەسڵیەکەی خۆی دەرەکەوێ ئیتر تۆ بۆت دەرەکەوێ وە خاستەن لە پێنج دەقەی یەکەم جارا ئەم نواندنە ڕووەدا کاتێک تۆ پرسیاری لێ یەکەی کاتێک پرسیاری لێی کە چاوەڕوانی ئەم پرسیارەت لێ ناکا ئیتر بیری لەوە نامێنێت زمانی جەستەی چۆن ڕێک بخا بیری لەوەیە کە چۆن وەڵامت باتەوە ئەو مێشە شەر وازت لێ ئەو نایەنێ مێشە وازت لێ نایەنێ کاکە. دەست خۆش کاک هاوکار با بابەتێکی کە هەیە و باسی جیاوازی زمانی جەستە و خوو بکەین. بەڵێ. زۆر کەسمان هەیە لەوانەیە مەبەستی نەبێ ئەو جوڵانەی کە ئەیکات ڕاستە جوانە. بەڵام خووی ڕۆژانەی خۆیەتی. ڕاستە. هەندێک کەس بە دەم و چاو خورانن یاخو هەندێک لە پیاوان بەردەوام دەستیان لە ڕیشیانە یان قە قژیانە وایە خانمان ڕاستە. بە هەمان شێوە بشێوە. ڕاستە. ئێمە چۆن جیاوازیەک لەمەیا بکەین بۆیە خوێندنەوەی جیاوازی بۆ بکەین ئەمە دروستە. کەسێکە بێ مەبەست ئەمە ئەکا بەڵام ئەمەش کەسێکە بە مەبەست ئەمە ئەکات. دروستە زۆر باشە کاک سەرکۆ مەسەلەی خوو جوڵەیەکی چەند بارەیە دووبارە بێتەوە وەکو بەڕێزت باست کرد دەست بردن بۆ لوول یان بۆ گوێ ئیتر ئەمە ڕەفتارێکە لەگەڵ ئەم کەسە هاتووە چەند ساڵێک لەگەڵیایەتی پێش ئەوەی ئێمە خوێندنەوەی بۆ بکەین پێویستە تێبگەین لەوەی ئەمە خووە یاخود پەیامە زۆر جار ئەمانە هەر خوون، هیچ پەیامێکیان لەگەڵا نییە تا بێ لێی تێبگەین. لە ڕاستیا تێگەشتن لە زمانی جەستە یان حوکمدان لەسەری زۆر ئاڵ و قورسە. زۆر بابەت ڕۆڵ ئەبینێ، یەکێک لەوانە جیاوازی زمانی جەستە یان خوو کە بەڕێزت خستە خستە ڕوو و تەمەن و ڕەگەز و هەروەها کەلتور و چۆن ئەڵێیت کەلتور و داب و نەریت و دین ئەمانە ڕۆڵیان هەیە و شوێن دەسەڵاتی ئەم کەسە کە هەیەتی و جل و بەرگ هەموو ئەمانە ڕۆڵ ئەبینن لە زمانی جەستەیا خوش ئەبێت چەند جارێک تۆ تەرکیز بکەی ئایا ئەمە خووە یاخود ئەمە نەخێر پەیامێکە بەڵێ جیاوازیان باشە هەیە. کاک هاوکار تۆنی دەنگ تا چەند کاریگەری هەیە یاخود تا چەند پەیوەندی هەیە بە زمانی جەستەوە ڕەنگە زۆر کەس هەبێت بێ پەیامێکت پێ بگەینێ بەڵام سروشتی ئەو کەسە بەو شێوازە بێ ڕەنگە تۆنی دەنگی بەرز بێ تۆ واز کەی ئەو کەسە بە شێوازێکی زۆر توڕەییەوە ئەیەوێت ئەو پەیامە بە تۆ بگەینێ بەڵام ئەو کەسە سروشتی خۆی بەو شێوازەیە ئەمە تا چەند پەیوەندی بە زمانی جەستەوە هەیە؟ دەست خۆش. بابەتی دەنگیش هەر دەچێتە خانەی نازارەکییەوە واتە نازمانییە ئەویش بە ڕێژەی 38% کاریگەری هەیە بەپێی داتاکەی ئەلبێرت میهرابین. بەڵێ لە کاتی قسەکردنا کە تۆ قسەکەی tone ی دەنگت پەیامەکە ئەنێری ئەگەر بە دەنگێکی بەرز بێ ئەو کەسە وا هەست ئەکات تۆ هەڕەشەی لێ ئەکەی ئەگەر دەنگێک بێ بەرز و نزمی تیا بێ ئەوە تۆ ئەتەوێ کاریگەری دابنێی لەسەر ئەم کەسە و متمانەی تیایە و گەر دەنگێکی لەرزۆکی کەم بێ دەشێ قەلەق بی یان شتێک بشاریتەوە یان بابەتێک بە جۆرێکی تر بخەیتە ڕوو ئەو کەسانەی کە ناڕاستی ئەڵێن زۆر جار لە کۆتایی ڕستە ناڕاستەکە دەنگیان نزم ئەبێتەوە یان قسڕ قسڕی تێکەوێ یان کە شەرمەکەن ڕوون نییە بەس بابەتێکی تر هەیە ئەگەر کات مابێ تەرخانی بکەین بۆ بابەتی گفتوگۆکردنە ئایا خانمان و پیاوان لە گفتوگۆکردنیشدا جیاوازن؟ ئایا دوو دنیابینی جیاوازیان هەیە؟ بە تەئکید زۆر زۆر جیاوازن. خانمێک بە پێی توێژینانەی هەیە لە ڕۆژێکدا دەشێت 8000 بۆ 10000 وشە دەربڕێ. زۆر توێژینەوە باس لەوە کا کە 18 هەزار تا 20 هەزاریش دەرەبڕێ. بەڵام پیاوێک 2000 بۆ 4000 دەرەبڕێ. ئەی یاخوا خوا رەحمەتیان بە. بۆیە زۆر جار زۆر جار گرفت دروست دەبێ. پیاوەکە ئەڵێ خانمەکەی من زۆر قسە ئەکا. ئەمە دووەنەش نییە هەشەوەنە و داوەنەیە. بەڵام لە هەندێک حاڵەتدا کاک سەرکۆ لە وەسفکردنا پیاو دەشێ قسەی زیاتر بکات. بۆ نموونە گەر من وەسفی تابلۆیەک بکەم دەشێ هەشت دەقە قسەی لەسەر بکەم. بەڕێزت ئەگەر قسە لەسەر تابلۆیەک بکەی دەشێ سێ خولەک قسەی لەسەر بکەی. و لە کاکە مەرج لە وەڵامدا. کەسێکەوە بۆ کەسێک گۆڕێ کاک هاوکار بەڵێ مەرج بەڵێ نییە ژن گۆڕێ. هەمووی نا وابێ. ئێمە ناتوانین ڕەهاگری بکەین بەس شێوە گشتییەکە وایە. هەموو توێژینەوەکان کۆکن لەسەر ئەوەی کە خانمێک قسە زیاتر ئەکات بۆ؟ لەبەرئەوەی هەردوو کەناڵی مێشکی بەشی بەس خانم پێشەوە. زۆر لە شتەکان ورد دەبێتەوە ئەیەوێ ئەو شتەی کە بیگەیەنێ بە کەسی بەرامبەر پڕاوپڕ بە پڕاوپڕی هەموو بابەتەکان بگەیەنێ ڕەنگە ئێوەی پیاو بە تەنها بە دوو کەلیمە بەس مەفهومی بابەتەکە بڵێن ئیتر ڕاست تەواو. خانمان زۆرترین قسە ئەکەن و لەگەڵیا کەمترین زانیاریش ئەخەنە ڕوو چونکە زۆرترین وشە بەکارئەیەنن بەڵام پیاو چونکە زۆر چێژ لە گوێگرتن ئەبینێ نەک قسەکردن بۆیە کەمترین قسە ئەکا و زۆرترین زانیاری ئەگەیەنێ بەس خانمێک زۆر کارامەیە لە یەک کاتا ئەتوانێ گوێ بگرێت و قسەش بکا و تەرکیزی لای کۆمەڵێک بابەتی تریش بێ ئیتر تەلەفیزۆنە مناڵەکەیەتی قسەی خەسوویەتی بەڵام پیاو لە یەک کاتا ئەتوانێ یان گوێ بگرێ یان قسە بکا ناتوانێ هەردووکیان بکات ئەویش لای ڕاست و چەپی مێشکی خانم بۆ هەردوو بابەتەکە بەکارئەهێندرێ بەڵام پیاو یەک لای بەکارئەهێندرێ بۆیە گەر خانمێک تووشی نەخۆشیش بێ یان تووشی جەڵدەی مێشکیش ببێ مەسەلەن لای ڕاست یان لای چەپی تووشی ئەمە بێ لە قسەکردنانی هەر بەردەوام بێ بەڵام پیاو تووش ئەم گرفتە ڕەنگە کێشەی قسەکردنی بۆ دروست بکات و لە فێربوونی زمانی دووەمیش هەر خانمان بەتواناترن بەڵام پیاو بەم چەشنە نییە ئێستا وەسفی خانممان زۆر کرد بەڵام خانمان کێشەیەکی تریان هەیە کە دەستی پیاوە پێ نەگات ئەوەیە لە location ا لە ناونیشانە ئافرەتان کارامە نین بۆ نمونە گەر ناونیشانی شوێنێکی پێ هەر خانمێک ناونیشان بە هاوسەرەکەی بدات تووشی شەڕە بن ینی کێشەی بۆ دروست دەبێت و لە زۆر شتی تریشا پیاو بەتواناترە دقیقە وردە کۆڵ نەدرە من لە گفتوگۆکردنا گەر دەرفەتم هەیە چەند خاڵێک هەیە بەڕاستی بۆی ئیسفادە بگەێنێ خانمان بەدەنگی بەرز بیرەکەنەوە واتای ئەوەیە بۆ چارەسەرکردنی کێشەکە ئەوی مەبەستی ئەوەیە قسە بکات نەک بێدەنگ بێ بەڵام پیاو مەبەستی ئەوەیە بێدەنگ بێ واتا بێدەنگی هەڵەبژێرێ خانمان بابەت تێکەڵ ئەکەن لەبەرئەوەی فرە بابەتییەن لە ناو گفتوگۆ کردنەوە لە یەک کاتا دەشێ لە پێنج دەقە چوار پێنج تەوەر باس بکات بەس پیاو بە سادەیی و بە ڕێکخراوی دەشێ یەک بابەت باس بکات خانم ئەرکی بیستن و قسەکردنی لە یەک کاتا کارەکا بەڵام لە پیاوە یەک دانەیان کارەکا کەمترین زانیاری بە زۆرترین وشە دەرەبڕن خانمان، بەڵام پیاوان زۆرترین زانیاری بە کەمترین وشە دەرەبڕن. لە دە چرکەدا شەش دەستەواژەی گوێگرتن لەسەر خانمان دەرەکەوێ، بەڵام لە پیاوانا کەمتر چونکە گوێگری کارامە نین. خانمان لۆمەی خۆیان ئەکەن لە کاتی قسەکردنا، پیاوان بەو چەشنە نین و دەشێت خانمێک زیاتر داوای هاوکاری بکات، بەڵام پیاو گەر لە کۆڵانێکا ونیش ببێت چەند جار کۆڵان و کۆڵان بکات پرسیار لە کەس ناکات، واتە ویستی داواکردنی هاوکاری نییە. خانمان ئەرێنی قسە دەکەن، دەشێت پیاوان ڕەشبین بن لە هەندێک بابەتە. ئافرەتان پرسیار زیاتر ئەکەن، خانمان کەمتر ئەیکەن، ئافرەتان زیاتر ئەیکەن، خانمان کەمتر ئەیکەن. ئەو بابەتانەی کە بابەتی گفتوگۆکردنە لە خانمانە، باسکردنە لە جلوبەرگ، لە ڕەفتار، لە پەیوەندی، بابەتی تایبەت، بەڵام لە پیاوانە دەگۆڕێ ڕۆڵەکە. بۆ بابەتە لۆژیکیەکانە بۆ نموونە سەرکار، بابەتی میکانیکی، مۆسیقا جدیترن لەبەرئەوەی هەست بەسەر گفتوگۆی خانمانا زاڵە بەس لۆژیک بەسەر گفتوگۆی پیاواندا زاڵە. باشە بەڵێ. کاک هاوکار ئەم خاڵانەی تۆ باست کرد لەوانەیە هەر یەکەی بۆ خۆی تەوەرێک هەڵبگرێت و لە هەمان کاتیشا ئەمە. لە نێوان بە تایبەتی ئەو ئەو هاوسەرە ئەمە زۆر کاریگەری دروست بوو چونکە دوو کەسن ڕاستە بەردەوام بەیەکەوەن ڕاستە. ئەگەر بەیەکیشەوە نەبن هەر کاتێک ئەکەیتەوە بەریەک بکەون ئەمە لای ئێمە زۆر جار ئەم خاڵانە بەدیەکرێ بەڵام لە کۆمەڵگایەکی ئەوروپیا لەوانەیە کەمتر بەدی بکرێ بۆچی بەرکەوتنەکان کەمترە لایەنە کۆمەڵایەتیەکە تۆزێ لاوازترە ڕاستە هاوسەر یەکترن بەڵام لەوانەیە لە ماوەی چەند کاژمێرێکا بەیەکەوە بن ئەوەنەی فریای ئەوە بکەون ژیانیان دروست بکەن فریای ئەوە نەکەون ئەمانە بەدی بکەن بۆیە لە زۆربەی کاتیشا بەتایبەتی زۆرجار ئەو کەسانەی توێژەری کۆمەڵایەتین لە دادگاکانە یاخو پارێزەرە بەڕێزەکان ئەم خاڵانەی بەڕێزت باسەکەن ئەڵێ لەسەر قسەکردنێکی زۆر ئەم پیاوە بێزار بووە لەسەر ئەوەی پیاوەکە تەحەمولی نەماوە ئەمە بۆ جارێک نییە دوو جار نییە سێ جار نییە هەر دووبارە بۆتەوە یان بە پێچەوانەوە ژنەکە ئەڵێ لەبەرئەوەی کە من هەرچیەک ئەڵێم ئەم جوابم نایەتەوە چونکە ئەو بێدەنگە یانی ئەمە بۆ هەردوولا بە بێ جیاوازی هەیە کەواتە ئەمانە تا چەند پێویستە هەردوولا جێبەجێی بکەن بۆ ئەوەی کە ژیانێکی ئاساییان هەبێت ژیانێک بێت کە ئەوەنە قورس نەبێت کە وان وا سەیری بکەن. ڕاست دەفەرمووی کاک سەرکۆ نمونەیەکی زۆر جوانت باس کرد بەڕاستی لە بەداخەوە خانمان و پیاوان دەشێت زۆر بە باشی لە یەکتر تێنەگەن ئێمە زانیاریمان دەربارەی ڕەگەزی بەرامبەر دەشێت سنووردار بێ بە تایبەتی لە هەرێمی کوردستان بە هۆکاری جیابوونەوەکانیش من بەدواداچوونم کردووە لە کەیسەکانی دادگادا زۆر هۆکار هەن بۆ جیابوونەوە، خیانەتی هاوسەرگیری، خراپ بەکارهێنانی تۆڕی کۆمەڵایەتی، دەستوەردانی کەسی سێیەم، بەڵام هۆکاری تێکنەگەیشتن لە یەکتر هۆکارێکی زۆر زەقە، دەشێت هۆکاری سێیەم بێ. تێکنەگەشتنەکەش بابەتی گفتوگۆکردنە. دەشێت پیاوێک تێنەگا بۆچی خانمێک زۆر قسە دەکا و خانمێکیش تێنەگا بۆچی پیاوەکەی بێدەنگی هەڵەبژێرێ. لەسەر کار قسە دەکا کە دێتەوە بۆ ماڵەوە بێدەنگە بێت و کۆنتڕۆڵی تەلەفزیۆنەکەی بەدەستەوە ئەگرێ. ئەگەر بێت و لەم جیاوازیانە تێبگەن و دەیان جیاوازی تریش هەیە. شێوەی مامەڵەکردنی پیاوێک لەگەڵ کەسانی ترا، شێوەی قسەکردنی، دنیابینی زۆر زۆر جیاوازترە لەگەڵ خانمێکا. باشترین چارەسەر ئەوەیە لە دادگایە بەڕاستی فەرز بکرێ کە ئەم دوو کەسە پێش ئەوەی بچنە هاوسەرگیرییەوە، پێش ئەوەی بچنە ناو ئەم دۆخەوە کە پێشتر تێگەشتنێکیان بۆ هەیە بەڵام واقیع تێگەشتنێکی تریان پێدا خولێک ببینن یان پاکێجێکی زانستی هەبێ کە تیایدا بە وردی بخوێندرێ و ئەزموونی تیا بکەن با چەند مانگێکە دوو مانگە ئەمە لە ئێران هەیە و لە دەوڵەتانی تری ڕۆژاواش کەم تا زۆر هەیە ئەم جۆرە خولانە بەڵام لێرە تا ئێستا نازانم بۆچی ئیشی لەسەر ناکرێ بەڕاستی. زۆر باشە ئێمە شەوڵێن وەکو پرۆگرامی ڕۆژێکی نوێ ناوبەناو لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین چونکە دڵنیام سوودێکی زۆر باشی هەبێ بۆ هەموو تاکەکان بەبێ جیاوازی دەستت خۆش بێ کاک خاتوو هاوکار دانا سوپاس ڕێزتان بۆ هەیە تەواوی بەڕێزان. زانیاریەکانت.